دوای کردنەوەی چەندین خولو و پێگەیاندنی ڕاگەیاندکار لە شاری سلێمانی ئەکادیمیای میدیایی نالیاب بوو یەکەم جار لە شاری هەولێر خولی پێگەیاندنی بێژەر و پێشەشکاری دەست پێکرد. جیاواز لە خولەکانی پێشوو ئەم جارە ئەو فێرخوازانی بەشداریان کردووە جگە لە شاری هەولێر بەشێکیان لە ڕۆژهەڵاتی کوردستان و شارەکانی کەرکووک و ئاکرێ و چەندین شوێنی دیکەەوە هاتوون بۆ بەشداریکردن لە خولەکەدا. فێرخوازانی بەشداربووی خولەکەش دەڵێن دەیانەوێت بە شێوەیەکی ئەکادیمی فێری کاری بێژەری و پێشکەشکاری ببن. من لە ڕۆژهەڵاتی کوردستان هاتووم شاری سەقز بۆ بەشداریکردن لەم خولەی پێگەیاندنی پێشکەشکاری لە ئێنارتی و یەکێک لەو هۆکارانەی کە بوو بە هۆی ئەوی کە من هاتم بۆ ئێرە سەرنجی منی ڕاکێشاوە خودی کەناڵی ئێنارتی بووە، چون خۆم لە ڕۆژهەڵات زۆر متابعین ئێنارتیەکەم. لە ڕێگەی کەناڵ ئێنارتیەوە کە ڕێکلامەکەم بینی حەزێکم هەر خۆم دەمێک کە حەزم لە کاری ڕاگەیاندن و ئەو شتانەیت لە ڕێگەی کەناڵ ئێنارتیشەوە کە ڕێکلامەکەم بینی حەزم کرد بەشداری بکەم. بەڕاستیەوە چەند کاتژمێرەکە لێرەیەم بە شێوەیەکی زۆر پرۆفیشنال و ئەکادمی وانەکان پێشکەش ئەکرێت، ئەکیدم سووری لێ بینم لە داهاتوە. خولی پێگەیاندنی بێژەری و پێشکەشکاری ئەکادیمیای میدیایی ناریا لە شاری هەولێر بۆ 25 فێرخواز کراوەتەوە و ڕۆژانە لە کاتژمێر 9 بەیانی تایەکی دوانیوەڕۆ لەلایەن چەندین ڕاهێنەرەوە وانەیان پێدەوترێتەوە بۆ ماوەی دوو هەفتە بەردەوام دەبێت. هەروەها بڕیارە جگە لە خولەکانی پێگەیاندنی بێژەری و پێشکەشکاری خولی پێگەیاندن لە بواری پەیامنێری و وێنەگر و مۆنتاژ لە شاری هەولێر بکرێتەوە. بەشداری خولی کەناڵی ئێنارتیم کردووە بۆی بێژەری و پێشکەشکاری. پێم وایە خولێکی زۆر سەرکەوتوشە، ئینشاڵە سەرکەوتیش بەدەست دێنین. بە شێوەیەکی ئەکادیمی و پرۆفیشنال ینی ئێوانەکان ئەڵێنەوە خۆتی لێرە دوور بگرە تا ئەتوانی خۆتی لێرە دوور بگرە. مدڤیاس بەشداری بکەم. ڕاستی من هەدەفێکە هەی مدڤێتن ئەست بواری ڕاگەیاندنە کار بکەم. مەبدەلیڤە زانی کۆ ئەس بێم بەشدار بم وێ خۆلێدا و بەرینی کەم زانی کۆ سلێمانیە بەس داچمە سلێمانیەکە چەعردەکە هەبە ئەداچم بەس پشتی هاتی هەولێرێژی مەبدەلیڤە زانی کۆ دڤێت ئەش بەشدار بم و ئینشاڵڵا وەکی مەدیتی ڕۆژایەکی مە دەست بگیری زانیارێت زێدە باشی دەستمەکەت. دامەزراوەی میدیایی ناریا لە ئاماوەی 5 ساڵی کارکردنیدا بەردەوام بووە لە پەرەسەندن و فراوانکردنی بواری کارکردنی کە لە ئێستادا پێگاتووە لە کەناڵی NRTHD و NRT2 و NRT عەرەبی کە ئێستا ئامادەکاریەکانی کردنەوەی NRT عەرەبی تەواو بوو. بڕیارە بەم زووانە دەست بە پەخش بکات. هەروەها دامەزراوەی میدیایی ناریا بێزگە لە کەناڵە ئاسمانیەکانی پێک دێت لە ڕادیۆی ناریا FM و دیجیتال میدیای NRT و کۆمپانیای پام میدیا و ئەکادیمیای ناریا. بەڕێوەبەری ئۆفیسی هەولێری NRT-ش دەڵێت خولەکانی ئەکادیمیای ناریا لە هەولێر بەردەوام دەبن و فێرخوازان لە ئێستەوە دەتوانن فۆرم پڕ بکەنەوە بۆ خولەکانی داهاتووی پێگەیاندنی بێژەری و پێشکەشکاری. ئەمڕۆ بۆ یەکەم جار خولی بێژەری و پێشکەشکاری لەلایەن ئەکادیمیای ناریاوە لە شاری هەولێر لە ئۆفیسی NRT لە شاری هەولێر کرایەوە و ئەو خولانە بەردەوام دەبن و لەبەرەوەی فێرخوازێکی زۆر داوایان کردووە کە لە خولەکانە بەشدار بن. بۆیە ئێمە هەر لە ئێستاوە بڕیارمان دەکا کۆرسی دووەمی خولی بێژەری پێشکەشکاری لە 25 ئەم مانگا بکەینەوە. لە ئێستاوە فێرخوازان دەتوانن ناوی خۆیان تۆمار بکەن و فۆرم پڕ بکەنەوە. خولەکانی پێگەیاندنی ڕۆژنامەوانی ئەکادیمیای ناریا لە مانگی تەموزی ساڵی ڕابردوو دەستی پێکردو تا ئێستا زیاتر لە 200 فێرخواز بەشداری خولەکانیان کردووە کە لە ئێستادا بەشێک لەوانە لە دامەزراوەی میدیایی ناریا و کەناڵەکانی دیکە کار دەکەن. یەشقادری NRT هەولێر.